هونەری گفتوگۆ ئەتوانین بڵێین کلیلێکە بۆ کردنەوەی درگای دڵی کەسی بەرامبەر و دروستکردنی پەیوەندیەکی باش، جگە لەمەش کاریگەریەکی زۆری هەیە لەسەر سەرکەوتنمان لە بوارەکانی ژیانە و لە بواری کار و هەموو ئەو مامەڵانەی کە ڕۆژانە هەمانە. ئەو کەسانەی کە هەمیشە گفتوگۆیان شیرینە یاخود ئەزانن گفتوگۆیەکی باش بەڕێوەبەرن، ئەوا ئەگەری سەرکەوتنیان لە زۆرێک لە بوارەکانی تردا هەیە. جا بزانین بۆ ئەوەی کە ئێمە ئەم هونەرە بەدەست بهێنین و بتوانین گفتوگۆیەکی جوان بکەین و خۆمان بەدوور بگرین لەو هەڵانەی کە دەکرێت لە گفتوگۆیەکدا بکرێت و کاریگەری نەرێنی لەسەر ژیانمان، لەسەر پەیوەندیەکانمان لەگەڵ دەوروبەردا بکات چییە؟ ئەمانە و چەندین بابەتی تر لەم تەوەرە باس دەکەین، گرنگترین ئەو ڕێنماییانە و ئەو بابەتانەی کە گرنگن لە بواری هونەری گفتوگۆدا دەخەینە ڕوو بە میوانداری ڕاهێنەری پەرەپێدانی تواناکان بەڕێز محەممەد میرانی کە لەم تۆر لەگەڵمانە. کاک محەممەد بەخێر بێ. سپاس بۆ ئامادەبوونت. کاک محەممەد، بۆ گرنگە هەر یەکێک لە ئێمە هەوڵ بدات لە بواری گفتوگۆکردن و هونەری پەیوەندیکردندا توانایەکی هەبێت و پەرە بە خۆی بدا لەم لایەنەوە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. خوای گەورە سەلامەتان کا. تەبعەن من پێم باش بوو ئەم تەورە، یانی بەڕاستی زۆر زۆر پێم گرنگە ئەم تەورانە بەڕاستی بەردەوام ئیشیان لەسەر بکرێت، لەبەرئەوەی ئەهاڵێ پەیوەندی ڕۆژانەی ئێمە لەگەڵ هەر کەسێکا لە ڕێی گفتوگۆوەیە زیاتر، بەرکەوتنەکانمان، دروستکردنی هاوڕێیەتی، پەیوەندی خێزانیەکان، پەیوەندی خوشک و برایەکان، لە شوێنی ئیشمان، یانی لە هەر شوێنێک ئێمە گفتوگۆکەین و لە ڕێی گفتوگۆشەوە توانین پەیامەکانمان بگەینین بە یەکتر. لە بابەتی تواناکانی هونەری دەربڕین من پێم وایە یانی ئێمە نەبێ بە موبالەغە بەڵام هەر یەکێک لە ئێمە توانایەکی باشی هەیە لە دەربڕینە، بەڵام ئایا بەکاری ئەهێنین ئەم توانایە، ئیشی لەسەر ئەکەین، دەربڕینەکانمان بە چ شێوازێک بۆ نمونە پەیامەکانمان دەرئەبڕین، بە شێوازێکی زۆر توند، بە شێوازێکی نەرم، بە شێوازێک کە هەر نەرم بێ بەڵام بە دەنگێکی بەرزەوە، یانی قسەکانمان خراپ نین بەڵام بە دەنگێکی بەرز و ڕەقەوە ئەیگەیەنین هەندێ جار، یان نیەتەکانمان خراپ نین بە وشەیەکی خراپ ئەیگەیەنین. بۆیە هەموو ئەمانە کاریگەرییان لەسەر پەیوەندییەکانمان، لەسەر ژیانی ڕۆژانەمان، لەسەر بەرکەوتنمان، تەنانەت لەسەر ئیش و کارمان، لەسەر خۆشەویستیمان لەلای خەڵک، لەسەر بەدەستهێنانی متمانەی خەڵک، لەسەر ئەوەی کە بتوانین پەیامێک بگەیەنین و بگاتە جێگەی خۆی، ئەگەر پەیامەکەمان هەندێ جار باشە، بەڵام لەبەرئەوەی شێوازی گەیاندنەکەمان باش نییە، لەبەرئەوەی شێوازی دەربڕینەکەمان باش نییە، لەبەرئەوەی وا لێکدرێتەوە نیەتەکەمان باش نەبێت، چونکە ناتوانین باش بیگەیەنین، هەندێ جار پەیامە باشەکەش ناگا. بۆیە بابەتی هونەری دەربڕین، هونەری گفتوگۆکردن یەکێکە لەو بابەتانەی کە بەڕاستی ئەبێ بەردەوام ئیشی لەسەر بکرێ و لە بیرمان بێ چۆن پێمان خۆشە قسەمان لەگەڵ بکرێ، بەو شێوازە هەوڵ بین قسە بکەین. مامۆستا زۆر جار تێکچوونی یاخود باش ئەدانەکردنی ئەو گفتوگۆیە کرێ ڕای جیاوازی ئەم دوو کەسەیە، زۆر جار بوونی ئەم ڕا جیاوازە بە شێواز لە شێوازەکان جوان مامەڵەی لەگەڵ ناکرێ، لەوانەیە زۆر جار لە لایەن یەک ترەفیشەوە بێ. ئیتر ئەبێتە قسەی ناخۆش، گفتوگۆیەکی نەرێنی لە نێوان ئەم دوو کەسەدا. پێویستە تا چەند ئێمە قبوڵمان بێت ڕای جیاوازی بەرامبەر ئێمە ڕایەکی خۆمان یاخود هونەرێکی تایبەت هەبێت کە بە جۆرە جۆرەکان بۆی ڕاستکەینەوە کە ئەو ڕای تۆش بۆ منە ڕاستە بەڵام ئەمە و ئەمەی هەیە. وەڵا جا ڕاستگۆیانە قسە بکەین هەندێ جار ئێمە لەگەڵ خۆمانا ناگەینە ئەنجام. هەر کاتێ لەگەڵ خۆمانا بیرکردنەوەمان لەسەر هەندێ بابەت هەیە هەر خۆمم دوو ڕای جیاوازم هەیە لەسەری هێشتا بۆم یەکلایی نەبووتەوە کە فڵان شت بە کام ئاڕاستەیانە ئەڕوا. بۆیە بێ مادەم بۆ خۆم وایە قبوڵم بێ بۆ تۆش وابێ. ئەر وێنەیەکی زۆر جوانم بینی ماوەیەکی پێشوو لە social media یە. کاتێ من لێرەوە ژمارە شەش ژمارە نۆ ئەنووسم لە لای تۆ بە ژمارە شەش دەرەکەوێ. ئێ من ئەڵێم ژمارە نۆیە. یا من ئەڵێم ژمارە شەشە تۆ بە پێچەوانەوە ئەڵێی نا ژمارە نۆیە. هەردووکمان وەڵامەکەمان ڕاستە و بیرکردنەوەی هەردووکیشمان ڕاستە. ئێ بەڵام ناکرێ من لێرەیا بێم بیسەپێنم بەسەر تۆیا نەخێر تەنها ئەوەی من ڕاستم و ئەوەی تۆ ڕاست نییە. بۆیە یانی ئەگەر گەشتە ئەم قۆناغە گەشتە ئەوەی کە بۆ نمونە من دڵنیا بم ئەو وەڵامەکەی من ڕاستە و ئەوەی تۆ هەڵەیە، تۆ دڵنیا بی وەڵامەکەی تۆ ڕاستە و ئەوەی من هەڵەیە، لێرەیا تر بازەیە بۆ هەندێ قۆناغی تر، بۆیە پێغەمبەر علیە الصلوة والسلام لێرەیا تەداخولەکە ئەفەرمێ من گرەنتی ماڵێک ئەکەم لە بەهەشت بۆ کەسێک کە واز لە گفتوگۆیەک هێنێ ئەشزانێ لەسەر هەقە. ئەمە لە پێناو چیایە؟ نەک لە پێناو ئەوەی کە ئیتر من و تۆ پەیوەندیمان نەمێنێ، گفتوگۆ نەکەین، قسە نەکەین لەگەڵ یەکتر. نا بە پێچەوانەوە، دوو برای موسڵمان سێ ڕۆژ لەسەر یەک پەیوەندی نێوانیان نەمێنێت و قسە نەکەن، ئەمەش هەر کێشەیە. بەڵام کە ئەفەرمێت وا گەرەنتی ئەکەم بۆ کەسێک کە. گەرەنتی بەهەشتەکەم بۆ کەسێک کە واز لە گفتوگۆیەک ئەهێنێ ئەشزانێ لەسەر هەقە، لە پێناو ئەوەیە نەگاتە ململانێیەکی توندتر، لە پێناو ئەوەی کە بۆ نمونە هەندێ جار یانی منیش مرۆڤم دڵنیام کە ئەمە ژمارە شەشە ئێ بەڵام لە لای تۆ ژمارە نۆیە زۆر زۆر ئاسایە یانی دوو ڕوئیای جیاوازمان هەبێت بەڵام قبوڵی کەین بۆیە یانی ئەگەر لە کۆتایە نەگەشتینە هەر ئەنجامێک بگەڕێنەوە بۆ فەرموودەکەی پێغەمبەر عەلەیهی سەلات وسەلام. بنەما و ڕێساکانی گفتوگۆیەکی بەرهەمدار لە چیا خۆی ئەبینێتەوە؟ یان بە زمانێکی تر چۆن بتوانین گفتوگۆیەکی سەرکەوتوو بەڕێوە بەرین؟ سەرەتا بزانین ئامانجەکەمان چیە لەو گفتوگۆیەی ئەیکەین. هەندێ جار من گفتوگۆ لەگەڵ تۆ ئەکەم یانی بابەتە زانستیەکە لام گرنگ نیە و ناشزانم چیە بەڵام ئەوە بەلای منەوە گرنگە کەسایەتی من خۆم وا ئەیبینم کەسایەتیم لەوەیا دەرەکەوێت کە سەرکەوم بەسەر تۆیا لە گفتوگۆکانا نازانم بابەتە زانستیەکەی چیە. کاتی گفتوگۆیەک بەم ئاڕاستە ڕۆی ئەنجامەکەی ڕەنگە هەموو جار باش نەبێت و ڕەنگە لە کۆتاییا یانی ئەنجامێکی باش نەیا بەدەستەوە بەڵام کاتێ لەسەر بنەمایەکی زانستی گفتوگۆکەین لەسەر ژمارە شەش و نۆکە گفتوگۆکەین ئەگەر من نیەتم هەبوو بگەمە ئەنجام بە دڵنیایی کۆتایی ئەم ئەم گفتوگۆیە ئەنجامێکی باشە چ بۆ من چ بۆ تۆ هەردووکمان ئەگەینێتە ئەنجام بەڵام کاتێک من تەنها ئامانجم ئەوە بوو گفتوگۆیەکی یا بڵێم مناقەشەیەکی توند بکەم خۆم بسەپێنم بەسەر تۆیا ئەمە ئەنجامێکی باشی نابێت بۆیە باشترین گفتوگو ئەوەیە نیەتی خۆت ئاڵێ نیەتت یەکلایی کەیت و بۆی کە بگەی بە ئەنجامێکی باش ئاسایی بێلات یعنی ئەمە ئەمە شکست نییە من بێمە سەر بۆچوونی تۆ بە پێچەوانەوە ئەمڕۆ گەورەیی ئەوەیە واز لە بۆچوونی خۆت بینی بچیتە سەر بۆچوونی بەرامبەر تەنها لە کاتێکا کە بزانی بۆچوونەکەی ڕاستە. ئەی کاتێ من زانیم بۆچونی تۆ ڕاستە، گەورەییە بۆ من واز لە بۆچونەکەی خۆم بێنم بێمە سەر بۆچونی تۆ. هونەری گفتوگۆ کردن ئەسڵی بابەتەکەش بۆ ئەمەیە. بابەتێکی لای من و لای تۆ دوو ئاڕاستەی جیاوازی هەیە یا دوو بیرکردنەوەی جیاوازمان هەیە لەسەری. سەیرەکی لە کۆتاییا وەڵامە ڕاستەکە لای تۆیە. من لە ڕابردوو عەیبە نەبووە لەسەر شانم، شکست نەبووم کە بۆ نمونە ئەم بۆچوونەم هەبووە. لەبەرئەوەی هیچ کەسێ هەموو عیلمێکی لا نییە. عیلمەکە لای تۆ بووە. بە شانازییەوە ئێمە سەر بۆچوونەکەی تۆ. ئەمە پێی وترێ بەڕاستی هونەری گفتوگۆکردن. لەمە ترازا لە هونەری گفتوگۆکردن ئەترازێ. ئەسڵەن لە گفتوگۆکردن ئەترازێ. ئەچێتە ناو هەندێ ململانێوە کە لە کۆتاییا ڕەنگە بەرهەمدار نەبێ، بە پێچەوانەوە کێشە دروست کات. بێگومان. مامۆستا محمد تا چەند گرنگە کۆنترۆڵکردنی زمانی جەستە لە کاتی گفتوگۆکردندا بۆ نمونە سێری چاوی کەسی بەرامبەرەکەی بزێک لەسەر لێوەکانت بێت شێوازی دانیشتن بە هەمان شێوە هەموو ئەمانە تا چەند وا بکەیت کە کەسی بەرامبەر هەست بکا بۆی تۆ گرنگی بە قسەکان ئەدەی گرنگی بە گفتوگۆکە ئەدەی یانی زۆر جار ئەبینی نا کەسانێکن لە قسەی بۆ کەی لانەی خەریکی مۆبایلەکەی بێ ئەمە جۆرە جۆرەکان خۆی مەشغوڵەکە تاقەت نەبێ گفتوگۆ یاخود قسەیەکی لەگەڵا بکەی. هەروەک خەریکی مۆبایلەکەیەوە بەشێکە لە زمانی جەستە. کاتێ تۆ قسەی بۆ کەیت و سەرقاڵی مۆبایلەکەیەتی یانی شتێکی تر هەیە گرنگتر بێ لەوەی کە من قسەکەی بۆ. پەیامێک گەیەنی بە بەرامبەر. ئەو پەیامێکم پێ گەینی ئەڵێ جارێ مۆبایلەکەم گرنگترە لە تۆ ئەگەر نیەتیشی وا نەبێ بەس لە ڕاستیا بەم شێوازە من لێکی ئەیەمەوە چونکە ئەسڵی بابەتەکە وایە من قسەی بۆ ئەکەم ئەو سەرقاڵی مۆبایلەکەیە واتە لەم دەقەیە مۆبایلەکە گرنگترە لە لای ئەو ئەمە یەک دوو یەکێکی تر لەو خاڵانەی کە وا بکا هونەرێکی پێی پێی بوترێ هونەر ئەو گفتوگۆیە پێی بوترێ هونەر وا ئەکا کە ئەمە کێشەی زۆربەمانە زۆربەی ئەو بەشداروانەی کە ئێمە کە یەنە لای ئێمە جا ویستم ئەوە بڵێم خۆشبەختانە بابەتی هونەری گفتوگۆکردن ئەمڕۆ یعنی خەڵک بەڕاستی بەدوایە ئەگەڕێت خەڵک بەدوای ئەو کێشانەیە ئەگەڕێت کە لە خۆیان هەیە چۆن بتوانێت چارەسەری بکات چۆن بتوانێت گفتوگۆیەکی بەرهەمداری هەبێ بۆیە یەکێک لەو خاڵانەی کە لە زۆربەی خولەکانا باسی ئەکەین ئەوەیە ئەڵێین کاتێک قسەکەر قسەت بۆ ئەکا تۆ بیر لە وەڵام مەکەرەوە لەو قۆناغەیە بیر لە وەڵام مەکەرەوە گوێی لێ بگرە بزانە پەیامەکەی چییە با بگاتە خاڵی کۆتایی عادەتەن کە تۆ گوێت لێگر هەر بەڕاستی لا ئێرادی هەندێ جار کە لەگەڵ بۆچوونەکان یای سەر بە ئەڵێ بە هێمای سەر پێی ئەڵێ ئەڵێ بەڵێ لەگەڵ بۆچوونەکانتان کاتێ لەگەڵ بۆچوونەکانیانی تا بە هێمایەکی دەموچاو تێگا کە ڕەنگە بۆ نمونە بۆچوونێکی جیاوازت هەبێ کە ئەمە هیچیان گرفت نین چ لەگەڵی بی چ لەگەڵی نەبی گرفت نییە چونکە گرفتەکە ئەوەیە گوێی لێ نەگری گرفتەکە ئەوەیە کە کاتی ئەو قسەت بۆ کات تۆ سەرقاڵی شتێکی تری سەرقاڵی بیرکردنەوەی سەرقاڵی مۆبایلەکەتی سەرقاڵی ئەوەی کە وەڵامی بێت و هێشتا قسەکەی تەواو نەکردووە نا با قسەکەی تەواو کا زۆر زۆر ئاسایی ڕاستەوخۆ لەگەڵ کۆتا وشەی ئەوە سەرەتا وشەی خۆت دەرمەبڕۆ دەست بکەیتەوە بە گفتوگۆ هەندێک موسا زۆر زۆر ئاساییە ئێمە گفتوگۆ ئەکەین ئەشێ یانی ئەو ئەو ماوەی ئەو چەند خولەکەی لە بەردەممانایە تەواوی وشە دەربڕین نەبێ تەواوی قسەکردن نەبێ هەندێک جار بە زمانی جەستە هەندێک جار بۆ نمونە بێدەنگییەک پەیامەکە ئەگەیەنێ هەندێک جار هەر هەڵبەتە زۆربەی جارەکان وشەیە. بەڵام مەبەستم هەندێک جار بە بێدەنگیەک بە کە ئەوەسی بیر ئەکەیتەوە لەو کاتەیە تێگا کە پەیامەکەی گەشتووە بە تۆ. تێگا کە قسەکانی ڕەنگە هەندێک کاریگەری لە لای تۆ دروست کردبێ، ڕەنگە هەندێک بیرکردنەوەی لە لای تۆ دروست کردبێ. بۆیە باشترین شت یەکێک لەو یەکێک تر لەو خاڵانە وەک وتم ئەوەیە کە کاتێ قسە کرد قسەت بۆ کات و سەرقاڵی بیرکردنەوە نەبی. سەرقاڵی گوێگرتن بی. کاتێک گوێی لێگری بەڕاستی هەم تۆ چێژ لە گفتوگۆکە ئەبینی، هەم ئەو چێژ لە قسەکانی خۆی ئەبینێ، هەم ڕێگە بە خۆی نایە کاتێک کە تۆ وەڵامی ئەیتەوە ئەو سەرقاڵی شتێکی تر بێ. کەواتە بەمە ڕێگایەکیش بۆ خۆت خۆشەکەی کە لە دوای ئەوەی ئەو قسەکانی تەواو کرد بە ئاسانی گوێت لێ بگرە. پێش ئەوەی کە تۆ گفتوگۆیەکی باش بکەی ئەوا پێویستەکە گوێگرێکی باش و کاراش بیت. بە دڵنیاییەوە. هەندێک کەس هەیە گفتوگۆ لەگەڵ بەرامبەرەکەیەکە بەس بۆ ئەوەی کە وڵامی بەرامبەر باتەوە نەک بۆ ئەوەی گوێ لە بەرامبەر بگرێت و لێی تێبگا. ئەمە تا چەندێک گرنگە کە ئێمە گوێگرێکی باشیش بین بۆی کە گفتوگۆیەکی سەرکەوتوو بەڕێوە بەرین؟ هەر وەک خۆت وتت پێش ئەوەی عادەتەن زۆر شت هەیە لەسەر ئەمە بۆ نمونە ئەڵێ ئەگەر ئەتەوێ نووسەرێکی باش بی ئەبێ سەرەتا خوێنەرێکی باش بی ئەگەر تۆ خوێندنەوەت نەبێ یانی نەزانی چواردەورت کۆمەڵگاکە چ جۆرە کتێبێکیان ئەوێ چ جۆرە کتێبێک لەناو کۆمەڵگە بەڵێ یەکێکە لە بنەماکان من ناڵێم مەرجە بەڵام ئەتوانم بڵێم یەکێکە لە بنەما هەرە سەرەکیەکان، پایەیەکە، یەکێکە لەو لەو ڕێگایانەی کە جوانکاریەکی تەواو بە کتێبەکەت هەیە، کە زەروریەتێکی تەواویش بۆ نمونە بە بە کتێبەکەت هەیە. کاتێ لە هونەری گفتوگۆکردنا تۆ گوێ ناگری بەس قسە ئەکەی، ئێ هەندێ جار تۆ نازانی گوێگر ئەوەی کە تۆ قسەی بۆ ئەکەی چی ئەوێ. بە چی ئەزانی چی ئەوێ؟ بەوەی کە ئەو قسەی کردووە گوێت لێ گرتووە، بەڵام کە تۆ گوێت لێ نەگرت نازانی ئەو چی ئەوێ. بۆیە بەشێک لەو پەیامانەی خۆت کە ئەیڵێی بەهای نامێنێ. واتە بۆ بەهادار بوونی پەیامەکانی خۆشت باشتر ئەوەیە پێش ئەوەی قسەکەرێکی باش بی گوێگرێکی باش بی، چونکە هەموو قسەکەرێکی باش گوێگرێکی باشە. هەر من بۆ خۆم بۆ خۆم ناکرێ من بۆ خۆم بە ڕەوای ببینم تۆ قسە بکەیت من گوێ نەگرم. بەڵام کە من قسەم کرد یانی مەرج بێ لەسەرت تۆ گوێ بگری. هەر عادەتەن بەو شێوازەشە کاتێک کە من گوێم گرت و تۆ قسەت کرد لە کۆتایە تۆش وەک ڕێزێک بۆ من وەک لەبەرئەوەی هەر ئاڵێ عادەتەن بەشێکی زۆری مرۆڤ ئیش لەسەر کار و کاردانەوە ئەکەن کاردان کات کاری من چۆنە بەرامبەر بە تۆ کاردانەوەی تۆش دیسان هەر بەو شێوازەیە بەرامبەر بە من کە هەڵبەتە ئەمە من هەمیشە بە بەو شێوازەی ناو نابم کە هەوڵ بین بەو شێوازە بین نا من سروشتی خۆم هەر نەگۆڕم کاتێ لەسەر ڕێگە ڕاستەکەم بەڵام ئەشێ هەندێ هەڵە و کەم و کوریم هەیە قەیچێکە ئەمە ناو نانێم سروشتی خۆم ئەمە ناوەنین بەشێک لەو لکێنراوانەی کە بە منەوە لکاوە زۆر زۆر ئاسایە ئەتوانم پاکی کەمەوە چارەسەری کەم کێشەیەکە حەلی کەم ئەتوانم کەسایەتی خۆمی پێ باش کەم چونکە بەڕاستی هونەری گوێگرتن پێش هونەری گفتوگۆکردن یەکێکە لەو بنەمایانەی کە کاریگەری ڕاستەوخۆی لەسەر کەسایەتی مرۆڤ هەیە. بێگومان خۆی مامۆستا محمد ئەم هونەرە بۆ خۆی تەنانەت گرنگیشە لە نێوان خێزان و هاوسەراندا یانی بوونی هەبێت شارەزاییان هەبێت ئاماژەت بۆ کرد کە خۆشبەختانە کەسانێکن بە شوێنەمەیا ئەگەڕێن پێت وایە کە زەروریەتێکی پەیوەندی کۆمەڵایەتیەکانە زەروریەتێکی مامەڵەیەکی دروستی نێوان هاوسەرانە کە بە هونەرێکی جوانە گفتوگۆ بکرێت. وەڵایی بەداخەوە ئەیڵێم زۆربەی جار کە ئاڵێ پێم ناخۆشە ئەم وشەیە باس بکەم بەس حاڵەتی جیابوونەوە کاتێک هەیە بەشێکی زۆری لێکەوتەکانی ئەڵێ لە یەک تێناگەی بۆچی لە یەک تێناگەی کاتێ تۆ قسەکەی ئەویش قسە ئەکا ها دیسان ئەگەڕێنەوە بۆ فەرموودەیەکی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام کە فەرمووێ کاتێ یەکێکتان ئاگرن ئەویان ببێ بە ئاو بەڵام ئێمە هەردووکمان لە یەک کاتا بین بە ئاگرەکە هەردووکمان لە یەک کاتا بین بە قسەکەرەکە من قسە ئەکەم و ئەویش قسە ئەکا سەیرەکەی من قسە ئەکەم ئەمەوێ شتێکی تێبگەیەنم ئەویش لە هەمان کاتا ئەوێ شتێ بە من بگەیەنێ وانیە بەس مادەم هەردووکی لە یەک کاتا گوێیەک نامێنێ بۆ بیستن کەواتە ئەم قسانە بەهایان نامێنێ کەواتە کاریگەریان نامێنێ بۆیە بڵێ لە ئەم لە ئەم هونەری گفتوگۆکردن لە هەموو جۆرە پەیوەندیەکانە کاریگەری ڕاستەوخۆی هەیە بەڵام کاریگەریە گەورەکە حتمما لەسەر خێزانە چونکە خێزان ئاڵێ یەکێکە لە پایە گەورەکانی کۆمەڵگە جا ئەگەر خێزانێک نەتوانێت سوود لەمە ببینێ سبەینێ من لەگەڵ هاوڕێکەما سوود بینینی بەو ڕادە کاریگەری نییە چ ئەسڵەن چ سوودی هەیە من نەتوانم لەگەڵ خێزانەکەما بە نەرمی نەک بە نەرمی هەر یانی گفتوگۆیەکی ئاسایی بکەین تەماشاکە خوای گەورە فەرمێت بە بە کێ فەرمێ بە دوو پێغەمبەر بەرامبەر بە کێ بەرامبەر بە وەک ئەڵێ تاغوتێک بەرامبەر بە یەکێک لە ستەمکارە گەورەکان فەرمێ بە نەرمی قسەی لەگەڵ بکەن چونکە پەیامەکان زیاتر لە نەرمی ئاگات وەک وتم جاری وایە من قسەیەکی باشم پێ بەڵام بە توندی دەریبڕم قسەکەشم زۆر زۆر باش بەڵام لەبەرئەوەی بە توندی دەریبڕم ڕاستەوخۆ بەبێ ئەوەی خۆت هاڵێ بەرنامە بۆ ڕێژی بۆ بکەی بتەوێ کاردانەوەت هەبێ نا مێشک یەکسەر ڕاستەوخۆی ئازایە گوێ ناگرێ گوێگرتن یانی پەیامێک کە بە توندی ئەگات ڕەنگە 5% بۆ دەی بگاتە. گوێگر. بەڵام کاتێک پەیامێک کە بە نەرمی ئەگات ئەیگەیەنی، عادەتەن گوێگر هەر چێژی لێ ئەبینێ، بەدەر لەوەی کە بۆ نمونە پەیامەکە بە تەواوی وەرەگرێ چێژی لێ ئەبینێ. ئێ کە چێژی لێ بینی ئامادەیە بۆ گوێگرتن لە لە قسەکانی ترت. هەموو ئەمانە بۆ مامەڵەی لەگەڵ دایک و باوکیشا دروستە مامۆستا باست کرد یانی زۆر وەڵا من ئەتوانم بڵێم واجبە. واجبە جوانە چونکە تۆ بۆت نییە بەرامبەر بە دایک و باوکت تەنانەت وشەی ئۆف بەکار بێنی. ڕاستە. ئۆف یانی سادەترین وشەیە. ڕاستە یەکێ لەو گرفتانەی کە هەیە یانی گلەیی دایکان و باوکان لەم سەردەمی ئێستایە ئەوەیە کە مناڵەکان بە جۆرە جۆرەکان بە گوێی ناکا یاخود بە ڕەقی جوابی دایک و باوکی ئایەتەوە ئەمەش یانی بوونی هەیە. بەڕاستی ون بە هیچ جۆرێ بە هیچ جۆرێ ئام خۆمان نەکەین بە فریشتە بەڵام بە هیچ بە هیچ جۆرێ لە چوارچێوەی سنووری ئیسلامەوە جێگەی نابێتەوە چونکە یانی تۆ بۆت نییە بەرامبەر بە دایک و باوکت بڵێی ئۆف هەر ئەوە یانی هەر چ بگا بەوەی کە بە ڕەقی چ بگا بەوەی کە نازانم هەندێ قۆناغی بەرزتر کە باسی نەکەین یانی واجبە پەیوەندی یانی ڕابا ڕاستەوخۆ بیڵێین واجبە بە نەرمی لەگەڵ دایک و باوکتا قسە بکەی و بەڕاستی عیبادەتە کە سەیری ناوچاوی دایک و باوکتەکەی هەر عیبادەتە وەکو عیبادەتێک وایە کە سەیری ناوچاوی دایک و باوکتەکەی لە خزمەتیانا دانیشتوی نانێکە خۆی سەیری دەموچاویانەکەی سەیری تۆ کەن ئەمە عیبادەتە یانی لە دینی ئیسلاما چی لەمە جوانتر هەیە با بڵێین هەر لە هەموو دینەکانە کۆی کەرەوە چی لەمە جوانتر هەیە؟ ئێمە بەشێکە لە هونەری گفتوگۆ، بەشێکە لە نەرمی نواندن، بەشێکە لەوەی کە دایکت پەیامێکە پێتەگەیەنێ، باوکت پەیامێکە پێتەگەیەنێ، کاتێ تۆ سەیری ناوچاوێکەی بە نەرمی، کاتێ تۆ بەرامبەری ناڵێی ئۆف، لە ئۆفەوە بیگرە ئیتر بۆ هەموو وشەکان و دەنگ بەرزکردنەوە و هەندێ جار قسەکردنێکی ڕەق و هەندێ بابەتی تر، بەڵام کاتێ تۆ یەیتەوە نزمترین ئاست، بە دڵنیاییەوە کاتێ دایک و باوکت پەیامێکیان هەیە باشتر وەریئەگری. کاتێ تۆ پەیامێکت هەیە ئەوان بە چێژەوە وەریئەگرن. زۆر جار گفتوگۆکانی ئێمە کاریگەرە بێ بۆ هەڵچوونانی کە هەمانە. بۆ نموونە بەڕێوبەرێک خۆی جەوی نییە ئەو ڕۆژە سەرکی یەکسەر کاریگەری هەیە لەسەر گفتوگۆی لەگەڵ کارمەندەکانیان کە لە خێزانێکا دایکێک باوکێک خۆی کێشەی هەبێ زانی ئەمە ڕەنگدانەوەی بێ لە منداڵەکانیا جا تا چەندێک گرنگە لە هونەری گفتوگۆکردنا ئێمە نەهێڵین هەڵچوونەکان هێندە کاریگەری دروست بکات لەسەر گفتوگۆکانمان کە بۆ نمونە خۆم توڕە بم و ئەم توڕەییە ڕەنگ باتەوە لە گفتوگۆکانما ئەوە بێگومان ناتوانم گفتوگۆیەکی باش بکەم لەگەڵ کەسی بەرامبەرم. با ڕاستگۆ بم لەگەڵت کاتێ من لەم کاتەیا کە توڕەم ئەمەوێ بیرکەمەوە چ وشەیەک دەربڕم ناتوانم ناتوانم یانی هەر ئەو وشانە دەرەبڕم کە هەڵچوونەکان زاڵە بەسەریا. بیرکردنەوەکەشم بەو ئاڕاستە ڕوا کە هەڵچوونەکان زاڵە بەسەریا. بەڵام پۆلیسێکی هاتوچۆ هەیە لە پارێزگای هەڵەبجە، کاک دانا عومەر. یانی زۆر حەزم کرد ناوی بێنم، زۆر حەزم کرد باسی بکەم، چونکە وەڵامەکەی ڕەنگە ئەم کەسایەتیە بێ، کاک دانا بێ. کە باسیەکەن زۆرترین و توند توڕەبوونی، زۆرترین توڕەبوونی و توندترین قسەی ئەوەیە کە ئەڵێ خوا نوور ببارێ. چەند جوانە یانی توڕەبوونەکەشی هەر ئەوەیە. دەربڕینەکە لێرە ئەگۆڕێ نەک توڕەکە توڕەکەی هەر هەیە زۆر جوان بەڵام دەری ئەبڕێ ڕاستە. تەماشاکە تو لەگەڵ منا نازانم هەر کار هەر هەر ئیشێکت هەیە من بەرامبەر بە تۆ ئەڵێم خوا نوور ببارێ باوەڕکە بە هەر دەنگێک بڵێم دڵی تۆ ناڕەنجێنم بە هەر شێوازێک بڵێم دڵی تۆ ناڕەنجێنم ڕەنگە پەیامەکەم بە نازانم ئەگەر پەیامێکم هەبێ دوای ئەوە لێم وەرنەگری باشە بەڵام هیچ کات من بەم وشەیە دڵی تۆ ناڕەنجێنم بەس ئەمەی کاک دانا ئەیکات بەڕاستی یانی کاری ئەو ئەو لەحزەی نییە پەیوەندی بە کەسایەتی ڕابردوویەوە هەیە من بۆ ئەوەی بتوانم لە کاتی هەڵچوونەکانە کۆنتڕۆڵی هەموو هەستە نەرێنیەکانم بکەم کۆنتڕۆڵی هەموو ئەو چکە سەیریکە وشەی خراپ هەموومان ئەیزانین وشەی توند هەموومان ئەیزانین هەندێک قسەی لابەلا ڕەنگە هەموومان بیزانین گومانی تیا نییە بەڵام بۆ دەری نابڕین کەسایەتی ڕابردوومە وام لێکا لە کاتی هەڵچوونەکانما وشە خراپەکانم دەرنەبڕم، لایەنە خراپەکەم پیشان نەیەم. بۆیە بۆ ئەم بابەتە گرنگترین شت ئەوەیە بەڕاستی تۆ بنەمایەکی باشی کەسایەتیەکی باشت هەبێ کە دیسان بۆ ئەمەشیان ئەتوانم بڵێم ئەگەڕێینەوە سەر ئەوەی کە هونەری گوێگرتنێکی باشت هەبێ. چونکە تۆ گوێت لەو وشانە بووە لە ڕابردووە، چ هەستێکت هەبووە بەرامبەری؟ ئایا ئامادەی ئەو هەستە بگەیەنیتەوە بە بەرامبەرت؟ ڕاستە ئەمە وەڵامەکە دەیاتەوە. مامۆستا لە پێشەکی بەرنامەکەم هاوکار ئاماژەی بۆ کرد و کەسانی کە هونەرێکی جوانی گفتوگۆی مامەڵەیەکی جوانیان هەیە لەگەڵ بەرامبەر دەکات تێکەونە گفتوگۆ قسەکردن خۆشەویسترن زیاتر حەزەکەی لەگەڵیانە دابنیشی گفتوگۆ بکەی قسە بکەی بەراورد بە کەسێک کە بەم چەشنە نەبێت یانی ئەگەر کەسانێک کەسێک لێی بزانێت چی لەوە باشتر لە دەوروبەریا خۆشەویست بێت بەهۆی گفتارەکانی و بۆی قسەکانیەوە ئەنی ئەمە هەموو کەسێک هەوڵی بۆ ئەیا بەڕاست. کاکە دەنیار من لە زۆربەی خولەکانا باسی ئەوە ئەکەم ئەڵێم ئەگەر ئەتەوێ پەیامێک بگەینی بە بەرامبەر ئەبێ پێش ئەوەی پەیامەکەی پێ بگەینی خۆشەویستەکەی لێ وەربگری ڕاست ئەبێ خۆشەویستی بیتێ چونکە حەتمەن حەتمەن. کە خۆشەویستی تیایە باشتر گوێت لێ ئەگرێ. کە خۆشیویستی باشتر پەیامەکانت ئەگا. کە خۆشیویستی متمانەی زیاترت پێ ئەکا. کە خۆشیویستی یانی چێژ زیاتر لە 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 گفتوگۆکە ئەبینێ. کەواتە ئامادەیە گوێت لێ بگرێ. وەنیە؟ بۆیە من لە ئەسڵەن لە کاتێ سیمینارێ بۆ مامۆستایان ئەکەین، خولێک بۆ مامۆستایان ئەکەینەوە، یەکەم وشە ئەوەیە کە پێی ئەڵێم زۆر ئاسانە بتوانی خۆشەویستی خوێندکارەکانت بەدەست بێنی. خۆشەویستی خوێندکارەکانت بەدەست بێنە زۆر ئاسانە بتوانن پەیامەکەت لێ وەربگرن. مامۆستایانەمان بیر ناچێتەوە کە ئاوها بوون لەگەڵمان. کەسمان ئەو مامۆستایانەمان بیر ناچێتەوە بەڵام بەداخەوە ئەیڵێم ئەو مامۆستایانە لە ڕابردووە ها ئێمە تاک تاک بیرمانن کەواتە ڕەنگە بەداخەوە ئەیڵێم ڕەنگە نموونەکان کەم بووبن بەڵام خۆشبەختانە ئەمڕۆ کاتێ مامۆستا شڤان خولێکی کۆنتڕۆڵکردنی ناوپۆل و خولێکی مامۆستایانی سەردەم ئەڵێتەوە، مامۆستا ئالان کاتێ خولێکی بەم شێوازە ئەڵێتەوە، سەیرەکەی هۆڵەکە پڕە، کەواتە مامۆستا ئەڵێ ئەها ئەڵێ لینکەکە کێشەکەی خۆی ئەزانێ چییە، ئەڕوا بەدوای چارەسەریا. ئەوەی ئەمڕۆ خۆشبەختم خۆشحاڵم ئەکا ئەوەیە بەڕاستی هەر کەسێک ئەزانێ کێشەی چییە بەدوای حەلەکەیا ئەگەڕێ. خۆشبەختانەتر لەوەش ئەوەیە کە حەلەکەی ئەمڕۆ زۆر زۆر ئاسانە و بەردەستە. بەڵێ مامۆستا ئەگەر هاوکاریشم پرسیاری هەبێ. ژینگەی دەرەوە کێشە گرفتی دەرەوە کاریگەری بێت لەسەر گفتوگۆیەکی نەرێنی وەڵامدانەوەیەکی خراپ بۆ منە موچەم پێ نەدراوە موچەم نییە کێشەم هەیە دنیاە کێشەی دەرەوەکە دیارە ها ڕوونە میزاجن نییە مەسەرن بەو ڕێک و پێکی و بەو ئەتەکێتێک کە ئەمە چەندێکە باسێکین گفتوگۆکە ئەمانەم ژینگانە کاریگەریان هەبێت ئەبێ نەیبێ بەس هەیەتی. ڕاستە. با ڕاست گۆیانە یانی ئەبێ نەیبێ چونکە کۆی کەسایەتی من لە ناخی خۆمایە باشە بەڵام ئیتر ناتوانم ڕەنگە بڵێم 100% پراکتیزەی کەم بۆیە هەندێ جار بارودۆخی بەرامبەر نەبوونی مووچە نەبوونی خزمەتگوزاری بەنزینە و من یعنی کاتی ئەبینم سەرۆکی حکومەتەکەم پێم ئەڵێ لە ماوەی چەند ڕۆژێکا بەنزینە بێتە 850 دینار. کە سەیرەکی دووقات و سێقات بەهاکەی زیاکرێ کاتێ من تێگەم هەندێ بازرگان لە سەرو حکومەت سەرۆکی حکومەتیشەوەن ئیتر بیرەکەمەوە ئەڵێم ئەی ژیانی داهاتووی من چی لێ لەم بیرکردنەوانەیان کات گفتوگۆ لەگەڵ تۆیا ئاکەم توندم لە سەرقاڵی هەندێ بیرکردنەوەی ترم لە ڕاستیا ئەبێ نەیبێ لە ڕاستیا بێ کاریگەری نەبێ چونکە وەک پێم وتی کاتێ من بناغەی کەسایەتی خۆمم بە بەهێزی دانا ئەمانە کەمتر کاریگەریان هەیە تا بناغەی کەسایەتی من بەهێزتر بێ کاریگەری ئەمانە کەمترە بێ تا بناغەی کەسایەتی من بەند بێ لەسەر ئەملاولا، بەند بێ لەسەر ژینگەی دەرەوە، حەتمەن کاریگەریەکان زیاترە بن. کاک محمد لە کۆتاییا خوای گەورە بە پێغەمبەرمان دەفەرموێ لو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک تا چەندێک گرنگە موسڵمان پێشتر لە هەر کەسێکی تر گرنگی بەوە با کە گفتوگۆی شیرین بێ و گفتوگی جوان بکا لەگەڵ کەسانی دەوروبەری بۆی کە نمونەی باڵا بێ. موسڵمان بە ڕەوشت یانی پێغەمبەر علیە سلام وسلام ئەفەرموێ کەسێک لە ڕەوشتا پێش تۆ کەوت حەتمەن ڕەنگە لە پێش تۆش بچێتە بەهەشتەوە باشە یانی ئەمە بە بە مەفهومی فەرموودەکەی نەک بە نەسی فەرموودەکە باشە بەڵام کاتێک کە ئێمە باسی ڕەوشت دەکەین گفتوگۆ بەشێکە لەو ڕەوشتە زمانی جەستە دیسان بەشێکە لەو ڕەوشتە. هەڵسوکەوتی ڕۆژانەمان بەشێکە لە گفتوگۆکانمان، ئەمجارە بێ پێچەوانەی کەینەوە. چونکە یەکێ لە سەحابەکان وازانم ئیمامی عومەر ئەفەرمێ بانگەواز بۆ دین بکەن بە بێدەنگی. چونکە هەندێ جار تۆ وەک وتم هەندێ پەیام ئەگەیەنی بە بێدەنگی ئەیگەیەنی، بە ڕەفتارەکانت ئەیگەیەنی، بە کەسایەتیت ئەیگەیەنی، بە پەیامێک ئەیگەیەنی ڕەنگە هیچ هیچ ئامانجت نەبێت لەوەی قسەیەک بکەی. کاتێک بە ڕێگایەکا ئەڕۆی لە ڕابردووە قسەیەکت کردووە، ئەوەی کە قسەکەت بۆ کردووە ئەم ڕێ و ڕۆشتنەت ئەبینێ، ئەم ڕەفتارانەت ئەبینێ، ئینجا پەیامەکەت وەرەگرێ. بۆیە بە دڵنیاییەوە هەموو ڕەفتاری مرۆڤ گفتوگۆیە. هەموو گفتوگۆیەکی مرۆڤی موسڵمان حەتمەن ئەیڵێم، هەموو گفتوگۆیەکی مرۆڤی موسڵمانیش بەندە لەسەر ڕەفتارەکانی. و گفتوگۆی شیرین بە دڵنیاییەوە من ئەڵێم ئەتوانم بڵێم واجبە لەسەر مرۆڤی موسڵمان. چونکە خوای گەورە ئەفەرمێ بە دوو پێغەمبەر ئەفەرمێ کاتێ ئەچیتە لای یەکێک لە تاغوتەکان بە نەرمی قسەی لەگەڵ بکە. ئێ ئێمە بۆ بۆ دیکتاتۆرێک بەو شێوازە پێ لە پێشترە من بۆ براکەم، بۆ خوشکەکەم، بۆ هاوڕێکەم، هاوپیشەکەم، هاوکارەکەم بە نەرمی قسەی لەگەڵ کەم. کەواتە من ئەتوانم بڵێم خوای گەورە ئەمەی واجب کردووە لەسەر هەموومان بە نەرمی گفتوگۆ بکەین. بەڵام وەک وتم ئەم نەرمی گفتوگۆ کردنە پەیوەندی بە کەسایەتیمانەوە هەیە. لە ئێستایا بنیات نانرێ من کاتێک گفتوگۆ لەگەڵ تۆیا کەم، لە ئێسایا بڕیار بەم زۆر بە نەرمی قسەت لەگەڵ کەم ڕەنگە بتوانم جارێک دووجار بەڵام ئەمە کەسایەتی من ئەبێ background ێکم هەبێ. ئەبێ background ێکم هەبێ لە ڕابردووە و ئەبێ لەسەر ئەم بنەمایەش کەسایەتی خۆم بەهێز کەم. بەڵێ سپاس بۆ بەڕێز محەمەد میرانی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە لەم تۆڕە لەگەڵمانە بووی. خوا بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. سەلامەت بی.